دواکەوتنی مووسی فەرمانبەران لایەن هەرێمی کوردستانەوە ژیان و گوزەرانی 7000 مامۆستای لە شاری کەرکووک ناڕەحەت کردووە و خواست و داواکاری مامۆستایانی شارەکەیە مووچەکانیان لە وادەی خۆیدا پێبدرێت. مامۆستایان هیچ کات نایانەوێت نەوەکانی ئایندە و نەوەکانی ئەمڕۆ نەخوێندەوار دەربچن، بەڵام ئەوە حکوومەتی هەرێمە کە پێشەکەوتی زۆرە ملێ سەپان بەسەر مامۆستایاندا. پارساڵ مامۆستایان بە هەوڵ و کۆشی خۆیان بەو پاشەکەوتە مووچە نەیان یەشت خوێندن پەکی بکوێت، بەڵام ئەمساڵ بە گیرفانی بەتاڵە مامۆستا ناتوانێت وانە بڵێتەوە. ئەگە من گیرفانم بەتاڵ بێ بەچی توانایکەوە توانم بێم دەرز بڵێمەوە لەیرە؟ بۆم ناکرێت، فکر مەشغوڵە، مناڵت مەسرفی هەیە، چۆن ئەڵێ ئەوە حەزانەیە، ئەوە ڕەوزەیە، ئەوە مەکتەبە ئەینێریت، کاریگەری زۆریە بێ بەخوا لە سەرمانە. قینە ئێمە ڕازی بی بە نیومووچەکە ئەیکۆ مەعاشەکەمان کوا نە لە کاتی خۆیانمانەنێ هەر نەما ئەوەش نەما داوای حەقی خۆمانەکە داوای هیچ شتێکی کە ناکەین، داوای هیچ ڕازین بە هەموو نەوعە شتێک بەس داوای حەقی خۆمانەکەین. مامۆستا هەیە کرێتیە بەسارەت و ئەوروپاری پێنەبێ لە کوێ بتوانێت دەرز بتەلەبە بڵێتەوە. سەرباری بوونی ناڕەزایەتیەکانیان لە دواکەوتنی مووچە، پرۆسەی خوێن لە شاری کەرکووک بەردەوامی هەیە و خواستی مامۆستایان و خوێندکارانیشا کە ڕێگریەکانی بەردەم دواکەوتنی مووچە لا ببرێت. ئێمە بەردەوامین، ئێمە مامۆستای ناوەندشمان هەیە، مامۆستاکانی هەرێمش، چونکم ئەوان لە پێش هەموو شتێ ینی مەسلحەتی تەلەبەیان پێشچاو خستووە. بەردەوامین لە خوێندنمان و ینی خۆشتان بینی تەمپۆلەکان هەمووی خوێندنی تیا بەردەوامە، چونکە ئێمە مەسلحەتی تەلەبەمانەیە، مناڵی کورد ئەبێتن پێشکەوتوو بێ. منو خوێندکاریی کورد حەز دەکەم دانەی بڕێن لە خوێندن، حەز دەکەم هەموو عێراق بەردەوام بێ لە خوێندن، حەز ناکەم مناڵێکی کوردی فەقیر بێبەش بێ لە خوێندن. هیوادارم مامۆستاکان هەمووی بێ بۆ سەرمان بۆ هەموو عێراق بەردەوام بێ لە خوێندن. منیش وەک کچێکی کورد حەز دەکەم هاوڕەکان بێبەش نەبێ لە خوێندن، تکاکەم لە دایک و باوکەکان با مناڵەکان بنێرم بۆ مەکتەب، تکاکەم لە حکوومەت و مەسئولەکانمان با بە مامۆستاکان بڵێن باندە دانەبڕن خەت. من وەکو خوێندکارێکی کورد داوا لە مامۆستایانەکەم کاسکای بایکۆت نەکەن، چونکە گوناحی ئێمە نییە کە حکوومەت ماش نایە، گوناحی ئێمە چێکە ساڵێک خوێندنمان دوا بکەوێت. تکایە داوا لەوانەکەم کە وەکو پێشمەرگە چۆن مەعاشی نییە گیانی خۆی بۆ ئێمە فیداکە بۆ خاکەکەی، ئەوانیش تکایە تکایە بە بایکۆت نەکەن و خوێندن بە ئێمە بڵێنەوە و داواش لە حکوومەتەکەم کە ئەم قەیرانە ئینشاءەڵە چارەسەر بکات و کوردیش ئینشاءەڵە بەسەر ئەم قەیرانەیە سەرکەوێت، وەکەوەی بەسەر هەموو کێشەکانی کە سەرکەوتووە. سەرپەرشتیارێکی پەروەردەیشت لە کەرکووک ڕایدەگەیەنێت پەکەوتنی خوێندن لە کەرکووک هەنگاوێکی پڕمەترسیە و بە پێویستی دەزانێت کێشەی دواکەوتنی مووچەی مامۆستایانی کەرکووک چارەسەر بکرێت. ئێمە بەڕاستی مەیئوس بووینە لە هەنگاوەکانی کوردستان، ئەوەی ئێمە هەمانە ئێستا کە ڕووی دەمان ئەکەین لە بەڕێز ئەنجومەنی وەزیرانی عێراق کە ئەوان دەبێت خۆیان بە خاوەنداریتی ئەم کۆمەڵە مامۆستایە بزانن، لەبەر ئەوەی ئێمە خەڵک دانیشتووی شاری کەرکووکین خزمەتی مناڵی کوردی ئەم شارە ئەکەین پێویست دەکات ئەو ئەندام پەرلەمانانەی کە ئێمە پرۆژەیەکمان داوە پێیان ماوەی مانگێکە کە داوای ئەوەمان کردووە باسی خوێندنی کوردیمان تیا کردووە کە پێویست بەوە ئەکات بە زووترین کات ئەم مامۆستایانی کە بڕی 6 ملیارد دینارە بۆ حکوومەتی عێراقی بخرێتە سەر بەغا یان بە پاری پترۆ دۆلار هەر شێوازێکی تر دەبێت چارەسەرەکە عێراق بۆ ئێمە بکات. لەبەر ئەوەی ئێمە حکوومەتی هەرێمی کوردستان بەڕاستی کەم تەرخەمە بەرامبەر بە کەرکووک. لە شاری کەرکووک زیاتر لە 110000 خوێندکاری قوتابی هەیە کە بە زمانی کوردی دەخوێنن و چاودێران و شارەزانی بواری پەروەردەش ڕایدەگەیەنن فرامۆشکردنی خوێندنی کوردی لە کەرکووک دەبێتە مای سەرکەوتنی خوێندن بە زمانەکانی تر لە شاری کەرکووک.